فاتح يلدز بالوزي تركيا لعرابة كيانيني راقان أنكرا بشتيواني دس بكردني قفتو قينيوانا وليرو برداكا واشي قيان هر كات يغاري مرجاكاني بغدا جيبا جيكرا أو كاتا قشا اسماني كاني تركيا بوفروك خانا كان يريم دس بكنو ئێمە وەک دەوڵەتی تورکیا پشتیوانی گفتوگۆ دەکەین لە نێوان هەولێر و بەغدا کاتێک دەست پێ بکات بەڵام تا ئێستا گفتوگۆ دەستی پێ نەکردووە تورکیا بە بەردەوامی پشتیوانی عراق دەکات بۆ چارەسەری کێشەکانی نێوان هەولێر و بەغدا سەبارەت بە فڕۆکەخانەکانی باکووری عراق داواکاریەکی ڕوون هەیە لەلایەن بەغداوە بۆ ڕادەستکردنی ئەو فڕۆکەخانە بە حکوومەتی ناوەندی هەر کاتێک ئەو داواکاریە لەلایەن هەرێمەوە جێبەجێکران گەشتەکانی تورکیا بۆ فڕۆکەخانەکانی ئەوێ دەست پێدەکەنەوە.